دادوەرەکان لەسەر یەک بڕیار کۆک بوون. ئەویش بەدڵی سەرۆکی ئەمریکا دانالد ترامپ نەبوو. هەرچەندە بە پێی دەستور سەرۆکی ئەمریکا دەسەڵاتێکی فراوانی هەیە. بەڵام وەک شارەزای یاسایی ئاماژەی بۆ دەکەن، لە یاساکانی ئەمریکادا سنوور بۆ دەسەڵاتی سەرۆکیش لەبەرچاو گیراوە. بە خۆشحاڵیەوە ئێمە سیستەمێکمان هەیە. ئەگەر سەرۆک زیادە لە دەسەڵاتی خۆی بڕوات، ڕایدەگرین و پێی دەڵێین بوەستە. ئەمە زیاتر لە دەسەڵاتی تۆیە. دامەرزێنەرانی ئەم وڵاتە کە دەستوریان داڕشتووە وا دەڵێن کە یەک چاودێری ئەوی دیکە بکات. لە دواتوتی سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا دۆنالد ترامپ لە مەر دۆسیە یاسایەکەی باسی لەوە کردووە، دۆسیەکەی بەرەو دادگای باڵا دەچێت. لە ئەگەری بردنەوە یاخود دۆڕاندنی دۆسیەکە لەلایەن دادوەرەکانەوە یاخود سەرۆکی وڵات، دادگای باڵا چاوەڕوانی گەرمترین دۆسیەی یاسایی دەبێت. هەر ئەویش دوا بڕیارەدات. چەکی دەستی سەرۆک دۆنالد ترامپ پاراستنی ئاسایشی نیشتیمانیە کە ئەو بڕیارەی پێداوە، کە هاوڵاتیانی ئەو هەوڵاتە بۆیان نییە بە هیچ شێوەیەک بێنە ئەمریکاوە ئەگەر لە پرۆسەی کۆچبەریشدا بن. بەڵام مامۆستای زانکۆی جۆرج تاون لە واشنگتن لای وایە ئەو بڕیارە دیراسەیەکی باش نەکرا و پەلەی پێوە دیارە. بڕیارێکی هەڕەمەکی بوو. ئەمە تۆ خەڵکی ئەو وڵاتانە بیت، ئیتر مەترسی بیت بۆ ئاسایشی ئێمە. بە دیاریکراوی ئەگەر خەڵکێک ڕێگری بکرێت کە مەترسیە بۆ ئاسایشی وڵاتەکەمان، ئەوە زیان بە دۆخی گشتی ناگەێنێت. بەڵام ئەم بڕیاری قەدەغەکردنە زیان لە سیستمی خوێندن و بازرگانی و ئەوانەی لە وڵاتە کار دەکەن. مافی سەفەرکردن و هاتنەوە بۆ ئەمریکا لە خەڵک قەدەغە دەکەن. من دەپرسم ڕێگەگردن لەو منداڵ و ژنانە کە وەک ئاوارە دێن، ئایا ئەوە پاراستنی ئاسایشی نیشتمانیە؟ وڵاتی دامەزراوە و سەروەری یاسا لەم کاتانەدا دەرەکەوێت کە داوایەکی سەرۆک لە ڕێگەی یاساوە ڕەدەکرێتەوە. یاسا دەبێتە ئەو سەیوانەی کە کەس لەو دەنگی بڵندتر نییە ئەگەر سەرۆکیش بێت. سەرۆک دەتوانێت بێتە دەنگ، دەتوانێت ناڕازی بێت لەسەر بڕیارێک، دەتوانێت داوا لە کۆنگرێس بکات کە دەیەوێ هاوکاری بکەن بۆ ئەو مەبەستەی هەیەتی. تا ئێستا هیچ کێشەیەک نەبووەتە سەرهەڵدانی کێشەی دەستوری. بەڵام سەرۆک ویستی یەکێک لە بانگەشەکانی هەڵبژاردن جێبەجێ بکات بە شێوەیەکی تند. بەڵام لە مێژووی ئەمریکادا سەرۆک بووە کە دادگای دۆڕاندووە و سەرۆکیش بۆ کە بردوویتەوە. بۆ ئێستا کاروباری وەزارەتی کۆچ و کۆچکردن بۆ ئەمریکا و پێدانی ڤیزە بە هاوڵاتیانی هەوڵاتی زۆرینە موسڵمان و ئازادی هامشۆکردن ئاسایی دەبێتەوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنگتن.